لەگەڵ بەردەوامی پەرەسەندنە سەربازیەکان هەروە هەڵکشانی ململانی سەربازی لە نێوان ئێران و ئیسرائیل لە ئێسادا هێزە چەکدارەکانی ئێران هەڕەشەی بە ئامانجگرتنی وێزگە ئەتۆمی هەسارەکانی ئیسرائیل دەکەن لە سەر و هەمووشیانەوە وێزگەی ئەتۆمی دێمۆنا کە بە قەڵای ئەتۆمی ئیسرائیل لە قەڵەمە درێ. دیارە وێزگەی ئەتۆمی دێمۆنا گرنگی خۆی هەیە. خاڵی یەکەم پیتاندن و بەرەمێنانی مادە کیمیا ئەتۆمیەکان لەم وێزگەیە هەردوو مادەی سەرەکی پلۆتۆنیۆم و هەروە یۆرانیۆم بەرهەم دێنرێت کە بە کەرەسەی سەرەکی و پێکەنەری سەرەکی چەکی ئەتۆمی لە قەڵەمە درێ. خاڵی دووهەم سیاسەتی سەربازی بەرەنگاری و بەرپەرزدانەوە واتە لە ئێسادا بە جۆرەی راپۆرتە هەواڵگریەکان نزیکەی 80 بۆ 200 کڵاوەی ئەتۆمی لە وێزگەی دۆمۆنای ئەتۆمی لە ئیسرائیل بەرهەمێنراوە. ئەمەش لە چوارچێوەی ستراتیژی بەرەنگاربوونەوەی هەر هەڕەشەیە کە بکرێتە سەر ئیسرائیل پەیامیاوە بە نارەکانی لەم ڕێگەیەوە کە ئەگەر ڕوبەڕووی هێرشی ئەتۆمی بێتەوە ئەوان بە چەکی تەکتیکی ئەتۆمی کۆتایی بە هەر هێرش و هەر ئالۆزیە دێنن لەسەر ئیسرائیل. خاڵی سێم سیاسەتی ئالۆزی ستراتیژی لە هاوکێشە سیاسی و سەربازیەکاندا کە ئەمەش ئاماژەیە بۆی کە تا ئێستا ئیسرائیل بە فەرمی دانی نەناوە بۆی کە لەم وێزگەیەدا پیتاندنی یۆرانیۆم و پلۆتۆنیۆم دەکرێت و هەروە چەکی ئەتۆمی بەرهەم دێنرێ. ئەمەش بە پلەی یەکەم بۆ ئەوەی کە خۆی بپارێزێت لە پەیماننامە نێودەوڵەتیەکان هەروە چاودێری نێودەوڵەتی لەسەر وێزگەی ئەتۆمی دێمۆنا. هەروە لە لایەکی تریشەوە بەردەوام ئیسرائیل بەم سیاسەتە تەمەمژاویەی نارەکانی لە ناوچەکەیە خستووەتە دڵەڕاوکیەوە کە نازان تا ئێستا چەند چەکی ئەتۆمی بەرەمێناوە. لە پاڵ هەموو ئەمانەشا خاڵی چوارەم توێژینەوەی زانستی و فیزیایی و هەروە تاقیکردنەوەی ئەزمموی ئەتۆمی لە وێزگەی دۆمۆنا دەکرێت جگە لەوەی لە ڕووی سەربازی و عسکەریەوە بەکارهێنرێت لەم وێزگەیەدا کارمەندی یاخود زانای ئەتۆمی تاقیکردنەوە دەکەن لە بواری فیزیای ناوەشی وەروە مادە کیمیاکان و تەنانەت لە بواری پزیشکیشدا. خاڵی پێنجەم و کۆتایی لە ڕووی دیپلۆماسیەوە لە هاوکێشە جیاسیاسیەکاندا پێکەی ئیسرائیل بە هێز و هاوسەنگ دڕا دەگرێت. واتە ئەمەش وەها دەکات کە زلێزەکانی جیهان وەک هێزێکی هەرێمی کاریگەر بڕوانە ئیسرائیل نەک تەنها وەکو قوارێکی پارێزراو لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستە بەڵکو پێگەی ئیسرائیل بە گرنگی و بە هەستیاریەوە سیر دەکەن بۆ پێی کە خاوەنەی وێزگەی دێمۆنای ئەتۆمیە کە هەموو ئەم چالاکیانەی تێدا ئەنجامەدرێت.